هاتنی وەرزی زستان و بارانبارین لەگەڵ خۆیدا خواست لەسەر جۆرێک لە پەلەوەر دەهێنێت. ئێمە لە نێو بازاڕی پەلەوەرانی کەرکوکداین، دەمانەوێت بزانین ئەو جۆرە پەلەوەرانە کامەن کە لە زستاندا هاوڵاتی خواستی لەسەری زیاد دەکات و جیاوازی نرخی لە زستان و وەرزەکانی دیکەدا چییە؟ هاتوومە قەل بکڕم زیاتر دستانان دنیا سارد بێ قەل و قاز و ئەم خۆماڵیە خورێ بەڵام لە هاوینانە ناخورێ بەڕاستی دنیا چەنێ سارد بێەوەێ قاز خۆشترە بێ قاز ئیسفادەیە بۆ گیانت. هاوینان هەرزانە بێ و کەسش نایکڕێ ئەگەر لۆ ڕاگرتن بۆ ڕاگرتن زیاتر هیچ کەس کە نایخوا ستە قەلە و قازە و مامرە و ئەوانە بەس بە زستانان زیاتر خۆشترە. هۆکاری ئەوەی خەڵکی کە زستان بێت تالیبێتی کە گەرم بێ ناتوانانی بچیتە بان خانەکەت دڵت پێی خۆش نییە لە مەرزای قەلە کڕێ قازە کڕێ ئێتر تالیبی ئەو شتەیە جوان بێ. قەلە و قازە و ئەو شتانەیە قەل و قاز و مرە سۆنێ و شتی زستانە لەمانە گۆشتی زستانن لە هاوینانە ناخورێ لە هاوینانە گەرمە ئەم پەلەوەرانە زیاد ناکەن. من ئەمە کیلۆیم کڕیوە بە 7500. ساڵانی تر کیلۆی بە 14 و 20 و 15 و 17 و 18 ڕۆشتووە. هۆکارەکەی بێ مەعاشییە و بێ پارەیە و خەڵک داهاتی نییە شتێک بکڕێ بیخوا. پارە نییە، مەعاش نییە، هی ئەوەیە. ئەوش قازە، ئەمەیان گۆشتی قەلە، قەل. چێشتخانەکانیش هەمان ڕەنگدانەوەی هەیە، خواستی هاوڵاتی زیاتر لەسەر پەلەوەرە خۆماڵیەکانە. بە زۆری قەل، قاز، ئەم خواردنە کوردەواریانە سەرفە بێ. هەرا جیە لە باز بڵێن مەس ئەوە سەرفی زیاترە وەک لە خواردنەکان تر. سەر و پێش بە عام زستانان سەر و پێ بەس ئێمە سەر و پێ بەکار نانێ سەر و پێمان نیە ئێمە. وێڕای زۆری خواست لەسەر پەلەوەرە خۆماڵیەکان لە وەرزی زستاندا، ئەمساڵ بە بەراورد بە ساڵانی پێشوو فرۆشی پەلەوەرەکان کەمترە، ئەمەش بۆ قەیرانی دارایی و دۆخی ئێستا دەگەڕێنرێتەوە. کاروان محەمەد، کوردسات نیوز، کەرکووک.